بەناوی خوای گەورە بەخشندە میرەبان بەڕێزان خۆشەویستان خۆگرم خۆشحاڵم لە تازەترین وانەی فێرکاری Adobe After Effect نا Adobe Photoshop لە خزمەتی ئێوەی بەڕێز و زێدە خۆشەویستدام. ئەزیزانی من لە وانەی ئەمڕۆماندا دێینەوە سەر بەزم و ڕەزمی tool ەکانی نێو Adobe Photoshop چەند tool ێکی کاریگەر ماوە خوێندنیان بە بەبەچێ بە گرنگ دەزانین بۆیە پێویستە تەواویان بکەین تاوەکو بتوانین لە پیشەی ڕۆژانەی خۆماندا سوودیان لێ وەگرین ئەویشان دێینە سەر چێ بەشی healing ەکان برێن healing brush brush ەکانی healing یان ئێستا ئەمڕۆکە دێنە سەر باسوخواسی spot healing brush. ئایا با بزانین ئەم tool ە ناوازەیە چی پێ ئەنجام دەدرێتن لە نێو بەرنامەی Adobe Photoshop دا بەرنامەی عیملاق. خۆشەویستانی ئێمە بەڕێزان خۆشەویستانی ئێمە ئەم بەرنامەیە یان بڵێن ئەم tool ەی کەوا ئێستا ئێمە دەمانەوێت باسی بکەین لە نێو Adobe Photoshop دا بۆ لابردنی چیە هەر شتێکی نەخوازراوە هەر شتێک کەوا دەبێتە مایەی ئەوەی کەوا ئەزیەتی چاوی تۆ بداتن یان ببێتە مایەی ئەوەی کە بڵێین ناشرینیەک دروست بکات لە وێنەکەی تۆدا بتەوێت لای بەی لۆ فەڕزنە ئێستا ئێمە لێرە لۆگۆیەکمان هەیە لە چاویلکەیەک پێکهاتووە یێ ئەگەر وا بخوازێ کارەکەی ئیمە پێ پیشەکەی ئێمە وا بخوازێ ئەم لۆگۆیە لابەرین دەتوانین چی بکەین دەتوانین لە ڕێگەی برێن spot healing brush زۆر بە سانایی کە لێروکانە لە بەشی option اتی tool ەکان چەندین option مان هەیە بەڵام کاتێک کە تو دەکەیتە healing spot healing brush لە چ بێتن لە option ی چێ content aware بێتن دەتوانی برێن لە ڕێی bracket ەکانیش brush ەکەی خۆت گچکە گەورە بکەی ئەوە چەند جارێک ئاماژەمان پێکردووە لە چەندین شوێنی جیاوازدا. کلیک دەکەی ڕاستەوخۆ کلیک دەکەی Photoshop بە شێوەی ئەوەی کە برین machine smart ە ماشێنەکی مەشینەکی مەچینەیەکی smart ە هەڵدەستێ بە لابردنی ئەم لۆگۆیە و گونجاندنی شوێنی لابردنەکەش لەگەڵ ئەساسی وێنەکەدا. با بزانین چۆنە. نمونە ئێستا من لێرە کاتێک کردمە برێنێ spot healing brush ئەلێرە مەجموعەیتی وەروە لەسەر کیبۆردی جێی دادەگری یەکسەر تۆ چ دەکەی کلیک دەکەی کلیکت کرد ئەها بەم شێوەیە ڕەشایەتیەک بەجێ دێڵێتن یەکسەر چ دەکاتن لای دەباتن ئەو بەشەی کەوا تۆ کلیک لەسەر کرد یان دەتوانی لەسەر هەمووی یەک کلیک بکەی نمونە ئەلێرە تا ئێرەسە کۆنترۆڵ ئەو بزێت لێ بدەین ئەلێرە کلیک بکە کلیکت بەرمەدە ئەوها بڕۆ لە دووی بەم شێوەیە ئینجا کلیک بەردە دەبینی بە شێوەیەکی زۆر کارامە و ناوازە Adobe Photoshop هەڵدەستێ بە لابردنی بڵێین ئەو لۆگۆی کە لەوێ هەبوو وەروەها گونجاندنێکی تا حەدێکی زۆر perfect یش ئەنجام دەداتن بە هەڵگرتنەوەی بەشێک لە برێن بە هەڵگرتنەوەی شتێک لە کراسەکە دانانی لە شوێنی لۆگۆیەکە ئەمە بەڕاستی شتێکی جوان و ناوازە و کاریگەرە. هەروەها چەند option ێکی دیاریکراویش هەیە بۆ نمونە ئێستا بینە سەر proximity match شتێکی وایە proximity match لێرە ئێستا بڵین کلیکمان لەسەر کرد ئەویش ئەگەر ئێمە ئێستا گەر control Z ێک لێ بدەین عینەکەکە بێنینەوە دووبارە zoom بکەینەوە سەری کلیکی لەسەر بکەین دەبینین جۆرێکی تر لە هەڵگرتنەوە دادنێ جۆرێکی تر لە داپۆشین دادەنێ بەڵام ڕەنگە تاو تاو دەقیق نەبێتن وەکو ئەوەی کە content aware ئەنجامیدا بەم شێوەیە وەکو چێ پینە و پەڕۆیەک ها پینە و پەڕۆیەکی وای دروست کردووە چی کردووە پینە و پەڕۆیەکی دروست کردووە و لەسەر ئەو لۆگۆی داناوە کە ئێمە ویستمان بیشارینەوە ڕەنگە لە هەندێک شێوازدا تۆ بتێ بەم جۆرە بیشاریتەوە بۆیە Photoshop یش option ی داوەت وەروە لەگەل برێن proximity match لێرە دەتوانی diffusion ەکە زیاد و کەم کەی ئەگەر diffusion ەکە زیاد و کەم کەی دەبینی چەند جۆرێک لە proximity یەکەت پێشکەش دەکات ئێستا بۆ نمونە ئێستەمە بیکەینە سفر دەبین تێکهەڵکێشکردنی proximity یەکە بە جۆرێک کە شەفافیەت لە دەوروبەری نییە یعنی لە دەوروبەری دەوروبەری فۆتۆیەکە ئەگەر ئێستەمە سەیر بکەین دەوروبەرەکەی چییە زۆر بە درشتی کردویت بەڵام کاتێک کەوا تۆ diffusion ی زیاد دەکەی ئێستا ئێمە بینەوە سەر جێی بڵێن بینەوە سەر ئەمە دوایش بینەوە سەر برێن proximity یەکە ئەوجار diffusion ەکەی زیاتر کەی دەبینی خامۆشکردن یان برێن میکسکردنی شاردنەوەکە تا حدێک لە دەوروبەری ئەگە سەیری دەوروبەری بکەی زیاتر ئەمە شێوازی برێن proximity بوو یعنی وچی بڵێ زۆر بە نزیکەی زۆر بە نزیکەی دای پۆشێ شتێکی لەو بابەتە. هەروەها جۆری سێیەمیشیان تا حەدێک جیاوازترە لە جۆرەکانی تر، ئەو بە شێوەیەکی وا دایدەپۆشێتن، focus ی دەکاتن، بلێن focus ی دەکا و لێڵی دەکاتن وێنەکەی کەوا کاتێکەوە لێڵ کرد ئەو شوێنێکەوە گونجاو نییە بە بە بۆنەی تۆوە یان لە بیری تۆوە کەوا ناتەوێ بە دیار کەوێ، بۆیە دەیکەیتە بڵێن ئەم جۆرە درێن create texture ی لێ دەی، ئێستا بیبین زیاتر لێمان مەعلوم دەبێت چۆن چۆنی لێ دەکا بەم شێوەیە بەم شێواز و ستایلەی ئێرە چی دەکاتن هەڵدەستێ بە شاردنەوەی ئەو شتەی کەوا تۆ مەبەستە بە دیار نەکەوێتن ئەمە لە چ دەبێتن لە spot healing brush بۆیە ئێمە فاسڵێک وەردەگرین و دەگەڕێینەوە سەر تەوەرەی تازەی ئەم وانەیە لەگەڵمان بن تکایە. بەڕێزانی کەناڵی بیرۆکە دووبارە و سێبارە بەخێربێنەوە زۆر سوپاسی هەموو ئەو ڕێز و خۆشەویستان دەکەین کە هەمیشە support پشتگیری کەناڵی بیرۆکە دەکەن بە comment و لایک و share و وەروا بە هاندانی ئێمە بەڕاستی ئێمە دڵمان بە ئێوە و بە هەبوونی ئێوە خۆشە ئێستا ئێمە بڵێن ئەگەر بمانەوێ بمانەوێ ئەم بەڕکەی ئەم برا بەڕێزە کە فلوسی ئەحمەڕی تیا نیە و بەتاڵە، لەبەرئەوەی بەتاڵە زیادە، لاببەین، هەر دەتوانین سوود لە spot healing brush وەربگرین، بەڵام ئایا ئەم نوقتەیە چیە لێرە sample all layers یانی sample all layers چیە؟ چۆن بتوانین ئێمە دەستکاری خودی وێنەکە نەکەین بە original ی ڕۆک خۆی بمێنێتەوە وەروا لەمان کاتیشدا ئەو بەڕکە بەتاڵە لا ببەین ئەمە ئاسانە چۆن دەکرێت نمونە کاتێکەوە تۆ sample all layer ت active کرد دەتوانی layer ێکی تازە بکەیتەوە داپۆشینی بەڕکەکە بچێتە سەر layer ەکە و layer ی دووەمیش کە خودی background ەکە یان خودی ڕسمەکەیە وەکو خۆی بە سافی و ساغی بمێنێتەوە. نمونە، ئێستا با ئەمە بۆ ئەوەی زۆر تێبگەین لە مەوزوعەکە content aware بێتن ئێستا بمانەوێ ئەو بەڕکە بشارینەوە یەک کلیکی دەکەین یەکسەر چ دەکا لای دەبا کەوا لای برد بەڵام ئەمە لەسەر خودی background ەکە تەزیل بوو لەسەر خودی چێ background ەکە ئەو کاری کەوا ئێمە ئەنجامماندا تەزیل بوو control ئەو Z ێک لێ بدەین تۆ چ دەکەی layer ێکی تازە دەکەی بە بەتاڵی layer ێکی تازە بە بەتاڵی دەکەیتەوە بەڵام لێرەش sample all layer active دەکەی ئەگەنا ئێستا تۆ کلیک لەسەر هیچ layer ێک نەکردبێ کەواتەوە کلیک دەکەی دەبینی زەڕبێک هەیە زەڕبێک هەیە و ئەو شتێک کەوا تۆ دەتەوێ پێت نابەخشێ بەڵام تۆ کلیک لەسەر layer ەکە بکە ئینجا هەڵسە برێن تۆزێک ئەمە ئێ bracket ەکەی خۆمان گچکەکەینەوە. کاتێک کەوا بمانێ ئەم بەڕکە داپۆشین کلیک دەکەن یەکسەر هەڵدەسترێ بە چ؟ بە لابردنی ئەو بەڕکە بەو شێوازەی کەوا ئێمە مەبەستمانە کلیک دەکەین دەبینین زۆر بە جوانی هیچ ڕوونیەدا بەڕکەکە هەر لە شوێنی خۆی ماوەتەوە ئەویش لەبەر چێ؟ لەبەر ئەوەی ئێمە لێرە sample all layer مان active نەکردووە واتە هەڵگرتنەوەی sample لە هەر layer ێک بێ بۆیە کلیکی لەسەر دەکەین ئەو جارە کلیک دەکەین کاتێک کەوا کلیکمان لەسەر ئەم بەڕکە کرد حەقی نییە هەر layer ێک بکەوێتە بەری یەکسەر چی لێ دەکاتن بڵێن spot healing یش لەبۆ دەکە ئێستا ئەمە کلیکمان کرد بەم شێوەیە کلیکمان لابرد ئێستا دەبینی spot healing ەکە چوە چێن دەرێ چوە سەر layer ەکە ئەها چوتە سەر layer ەکە بۆیە ئەگەر ئەم layer ەش قەپات کەین دەبینین sample ێکی وەرگرتووە ئێستا کارت بۆ نەبێت کە جوان وەریگرتووە یان ناشیرین وەریگرتووە یان گونجاو نەگونجاو بەڵام لەوە تێبگە کە sample all layers ئیشی چییە و چ کارێکی پێ دەکرێ. بەخێر بێنەوە بەڕێزان خۆشەویستان بۆیە تۆ دەتوانی لە ڕێگەی spot healing brush دەتوانی زۆر ناشیرنی و نابەجێی هەیە لە نێو فۆتۆیەکانی خۆت لا بێ بۆ منە تۆ جاروێ لە کوردستان لە شوێنێکەوە تۆ وێنەیەک دەگری بە زۆری عامود و وایەری کارەبا و مۆلیدە و دیلەمە و ئەوانە هەر لە ناو وێنەکە دەردەچی ئەگەر خۆش لە نازانم چ بدەی هەر دەردەچی زۆر بێ زۆر جار و ئیلا ئەگەر لە عادی درێژبی لەسەر ڕا فۆتۆیەکت بگرن جا خۆشەویستان ئێستا ئێمە بڵێن چی بکەین layer ێک زیاد بکەین layer ێک زیاد بکەین ئەلێرە کاتێک layer ەکمان زیاد کرد یەکسەر بینە سەر spot healing brush وەروە all sample یش دانرابی بۆ نمونە تۆ وەروە لە باری content aware بێتن کە لە هەموان برێن زیاتر پێکانی زیاترە بۆ نمونە بتەوێت چ بکەین ئەو ئەو wire و cable انە ئەلێرەی کەوا لێرە برێن بونیان هەیە لا بین سەرەتا بڵێن تۆ بتەوێ ئەم wire ی کەوا لێرە هەیە یان ئەم کێبلی کەوا لێرە هەیە لای ببە یان لەسەر هێلەکە کلیک بکە تاوەکو بە درێژایی وێنەکە بڵێن بوونی هەیە کلیکی لەسەر بکە و بیڕوێنە ماوس دەبینی زۆر بە جوانی لای دەبا لە بۆ هەندێک شت زۆر زۆر کاریگەر و بڵێن خێرا ئێستا من ئەو بە جوانی نەمهینە بەم شێوە گە بتوانین لەسەر یەک هێلی ڕاست بینی بیبەی. فۆتۆشۆپ زۆر بە شێوازێکی ئۆتۆماتیکی و جوان هەڵدەستێ بە لابردنی ئەوەی کەوا تۆ لەلات نەنگیە یان لەلات جوان نییە، مەنزەڕی فۆتۆیەکە، مەنزەڕی وێنەکەی تێک داوە بەم شێوەیە گونجاندنێکی تەواو دەکا بۆ نمونە دەتوانێ عامودەکەش لاببەی با تۆزێک گەورەتری بکەین بەم شێوەیە تۆ بە درێژای عامودەکە دێیتە خوارەوە. کلیک دەکەی دەبینی بە شێوازێکی زۆر کاریگەر و جوان دەی پێچێ و لای دەبا هێری هێدی چیتە دوو وێنەکەی خۆت چ دەکەی ئەوەی کە ناپێویستە لای دەبی بەڵام هەموو برێن هەموو کاریگەریانە لەسەر خودی layer ەکە چونچێ sample all layer ئەو کردە لەسەر خودی layer ە بەتاڵەکە چ دەبێتن active دەبێت ون مەستەمە ئەو چاوە بگرینەوە دەبینین عامود شتەکانی دەگەڕێتەوە بەڵام کاتێک کە ئەم layer ە دەکەینەوە وان ئەمە لا بین دەبینین چۆن چۆنی healing ەکەی ئەنجام داوە زۆر بە شێوازێکی کارا تۆ دەتوانی ببینی کەوا چی کراوە لە نێو ئەو وێنەیەدا لە ڕێگەی healing brush tool کە بەڕاستی tool ێکی زۆر زۆر ناوازەیە و فاسڵێک وەردەگرین دەچینە سەر بەشێکی تری وانەی ئەمڕۆمان تکایە subscribe ی کەناڵی بیرۆکە بە هیچ شێوەیەک بە هیچ شێوەیەک لە یاد مەکەن تاوەکو ئێمە ئێمەش ئێوەی بەڕێز و زێدە خۆشەویست لە یاد نەکەین و بەوانەی ناوازە هەمیشە لەگەڵتان بین. دووبارە بەخێربێن بەڕێزان خۆشەویستان وەروە یەکێکی تر لە کاریگەریەکانی بڵێن spot healing brush ئەوە ئەوەیە کەوا تۆ بتەوێت spot ات یان بڵێن blemishes بە ئینگلیز وا پێ دەگوترێ بزان blemishes یان بڵێن زیپکە یان ناسازیەکە لەسەر ڕوخساری مرۆڤەکان هەیە لە نێو ئەدۆب فۆتۆشۆپدا بتەوێ لای ببەی زۆر بە سانایی ئەمەش بۆ ئەمەش بەکاردێت نمونە ئێستا تۆ کاتێکەوە کلیک کرد لە باری content aware لابێتن یەکسەر کلیک لەسەر ئەو بەشەی کرد بە شێوەیەکی خودکارانە فۆتۆشۆپ لە پیکسڵاتی نزیک لەو پیکسڵە دادەنێ ئەوی تر لادەباتن زۆر بە سانایی دەتوانی بیشاریتەوە بۆی با ئێستا مە layer ێکی نوێ بکەینەوە لەسەر layer ەکە هەمووی کاریگەریەکان ببینین بۆ نمونە ئێستا لێرە کلیکمان کرد ئەمەی لابرد ئەلێرەش کلیک بکەی بە شێوازێکی زۆر جوان بەبێ ئەوەی تۆ هەست بە هیچ شتێک بکەی یان بینەر هەست بە هیچ شتێک بکا هەڵدەستێ برێن بە لابردنی ئەو بەشانەی کەوا نەشاز و ناشیرینن لەسەر وێنەدا هەبێتن بە تایبەتی بڵێین ئەوانەی کە لە ڕوخساری مرۆڤدا هەیە لە خاڵ و زیپکە و وەروەها لە هەر شتێک کەوا تۆ بە گرینگی نابینی لەوێدا بوونی هەبێتن زۆر بە سانایی هەڵدەستی برێن بە لابردنی هەموو خاڵ و زیپکەیەک بەبێ ئەوەی پێویست بە هیچ لێزەرێکی طبی بکاتن یان بچی سڕە بگری. جا بەڕێزان خۆشەویستانی ئێمە بەو شێوە کەوا ئێستا ئێوە بینیتان زۆر بە سانایی هەڵسا بە لابردنی سەرجەمی زیپکەکان بە شێوەیەک لە شێوەکان نمونە ئێستا کەوا تۆ ئەم layer ە بگوژێنیتەوە یان بگریتەوە دەبینی چەند زیپکەی لابردووە هەمووی لەسەر ئەم layer ە تۆمار بە تاوەکو تۆ پارێزگاری لە بەشی original ی فۆتۆیەکە بکەی وەروەها برین بڵێن بەشی بڵێن spot healing ئەوەی هەیە mode ەکانیشی لی هەیە یانی لە mode ەکان دەتوانین بڵێن بە replace لابێ یان بە multiply لابێ یان بە screen لابێ یان بە darken کاتێکەوە تۆ darken ت لێدا تەنها ئەو بەشانەی وێنە دەمێنێتەوە کەوا بڵێن چییە ڕەشە بۆ نمونە زیپکەیەک لە ژێر برۆی ئەم ئافرەتە هەبێتن ئەم زیپکەی تۆ دەیکەیتە darken کە کردتە darken ڕەشایەتیەکە دەمینێتەوە زیپکەکەش بدەن ڕەنگی جیاوازتر و ناتۆختر ئەویلا دەبا بێ ئەوی دەستکاری ئەم ڕەشایەتیەی ئێرە بکاتن یان lighten بە عەکسەوە چونکە ئێمە زۆر بە تێروتەسەلی باسی blending mode ەکانمان کرد بۆیە تۆ دەتوانی لێرەش سوود و ئیستیفادەی لێوەربگری جا هەروەها گەر بێتە بەشی window ش لەوێندەرێ برێن clone source مان هەیە لە clone source کە ئەم clone source ەت کردەوە دەتوانی بڵێن تایبەتە بە بەشی brush ەکان بە عامەجە بڵێن ئەم brush ە بێتن یان بڵێن بەشی healing ەکان بێتن دەتوانین دەستکاری زۆر شتێ بکەیت دوایە لەوانەیە شتر دێنە سەر ئەمەش لەگەڵی باس دەکەین هەم ڕەبتی بەوان هەیە دەتوانین چەند sample ێک وەرگری لە چەند شوێنێک چونکە ئێمە دوو جۆری healing brush مان هەیە ئێستا بڵێن ئەو spot healing brush ئەوەش تەنها healing brush ە ئیشاڵە لەوانەیە داهاتوو دێین سەر باس و خواسی چێ healing brush کە زۆربەیان ئەوانەی کەوا ئێستا لێروکانە بوونیان هەیە کارکردنیان لە یەکتری زۆر زۆر نزیکە تەنها چەند جیاوازیەکی کەمی هەیە بێگومان بە گوێری کار و پیشەکانی تۆش سوود وەرگرتن لەمانە لە دانەیەک و بۆ دانەیەکی تر دەگۆڕێت تا وانەیەکی تر دێینەوە خزمەتی ئەوەی زێدەوە ئازیز و خۆشەویست subscribe ی کەناڵی بیرۆکە لەیاد مەکەن تاوەکو ئێمەش بتوانین بە ئەم شێوەیە خزمەتی ئێوە بکەین بۆیە بەخوای گەورەتان ئەسپێرین خودا پشت و پەنای هەمیشەیی هەموو لایەکتان بێت و خواتان لەگەڵ.